دیارە ئێمە دوو هۆکاری سەرەکی کە زۆر فۆکس تێخینە سەری کەمیان ئەو لقی تانجەرۆیە کە کۆمەڵێک کارگەی کارگە لەسەر لقی تانجەرۆ هەیە سرجەم ئەو کارگانە ئاوەڕۆکانیان ڕژێنە ناو لقی تانجەرۆ بەبێ ئەوەی کە هیچ مەرجێکی یاسایی و هیچ مەرجێکی ژینگەیی و بەبێ بەکارهێنانی هیچ جۆرە فلتەرێک و زایدن ئاوەڕۆی نەخۆشخانەکان و ئاوەڕۆی شاری سلێمانی هەموو ئەمانە ڕژێتە ناو بەنداوی دەربەنی خانەوە و یەکێکی تر لە هۆکارەکان گواستنەوەی نەوتە لە ڕێگەی تەنکەرەوە کە زۆرێک لەو تەنکەرانە وەرەگەڕێن بەپێی ئەو ئامارەی کە ئێمە وەرمان گرتەوە لای ئێمە هەیە و بڵاومان کردوتەوە لە ڕێگەی راپۆرتی ڕێکخراوەکەمانەوە تەنها ینی 45 تەنکەری گواستنەوەی نەوت لە سنووری دەربەنیخان وەرگەڕاوە و هەر تەنکەرێک 36 هزار لیتر نەوت هەڵ ئەگرێت یەک لیتر نەوت یەک دڵۆپ نەوت هزار لیتر ئاو پیسەکات و یەک لیتر نەوتیش یەک ملیۆن لیتر ئاو پیسەکات کە ئەمە ئامارێکی زۆر زۆر مەترسیدارە و زۆر ترسناکە. جیا لەوەی کە ئەمە یانی ئاوی لە ڕێگەی باراناوەوە داغڵ بە ئاوی بەنداوەکە ئەبێت ئاوی ژێر زەویشمان پیسەکات و ئەوەشی کە زۆر ینی جێگەی نیگەرانی ئێمە وەکو ڕێکخراوەکان و لە ماوەی ساڵەکانی ڕابردوو ئێمە خۆپیشاندانمان بۆ کردووە و دەنگی ناڕەزایەتیمان بەرز کردوێتەوە ئەوەیە کە هیچ جۆرە قەرەبووی ژینگەی ئەم ناوچەیە نەکراوە تەنانەت ئاسەواری ئەو تەنکەرانەش تا ئێستا لانەبراون لەوێ کە ئەمە زیانێکی زۆر زۆر گەورەی بە سروشت و ژینگە و ئاوی ئەم ناوچەیە گەیاند.